سڵاوتان لێبێت قوتابیانی خۆشەویست من مامۆستا شۆز ڕەفیق لە ئامادەی کلێڤەری ناحکومی بەردەوام دەبین لەسەر پێشکەشکردنی وانەکانی فیزیای پۆلی 12 لە وانەی ڕابردوودا باسی شەپۆلمان کرد و بەپێی ئەوەی ئایا ئەو شەپۆلە پێویستی بە ناوەند هەیە یان ناوەند نییە کردمانە دوو جۆر میکانیکیەکان پێویستیان بە ناوەند هەبوو بەڵام کارۆناسیەکان پێویستیان بە ناوەند نەبوو. وە دواتر بەپێی ئەوەی ئایا لەرینەوەی تەنۆلکانی ناوەندەکەی چۆن دەلەرنەوە، ئایا تەریب لەسەر ئاراستەی جولەی شەپۆلەکە دەلەرنەوە کە پێمان دەگوت درێژڕەو، یاخود بە ئەستوون لەسەر ئاراستەی جولەی شەپۆلەکە دەلەرنەوە کە پێمان دەگوت پانڕەو. کەواتە بەپێی شێوازی لەرینەوەی تەنۆلکان دوو شێوە شەپۆلمان هەبوو درێژڕەو و پانڕەو. لە درێژڕەوەکان ناوچەیەکمان بوو پەستان لە گەورەترین بڕی دابوو پێمان دەگوت پەستاوتن و ناوچەیەکیشمان هەبوو پەستان لە کەمترین بڕی دابوو پێمان دەگوت شاشبوون. بەڵام لە شەپۆلی پانڕەو سەر و بنمان هەبوو، سەر چ بوو؟ خاڵێک بوو گەورەترین لادانی پۆزەتیفی هەبوو، بنیش خاڵێک بوو گەورەترین لادانی نێگەتیفی هەبوو و درێژی شەپۆلیشم ناسی. لە وانەی ئەمڕۆدا چەند دەستەواژەیەکی دیکە لەسەر درێژی شەپۆل، عەفوەن لەسەر شەپۆڵەکان باس دەکەین. یەک لە دەستەواژەکان لەرەلەری شەپۆڵە، لەرەلەری شەپۆل دەکاتە چ؟ لەرەلەر دەکاتە پێشتر لەرەلەری لەرینەوە دەمانگوتە ژمارەی لەرەکان لەی کاتدا، ئێستا دەرێن ژمارەی شەپۆڵەکانە، ژمارەی شەپۆڵەکانە لە یەکەی کاتدا. ئایا لە کاتێکی دیاریکراودا چەند شەپۆڵ تێپەڕ دەبێتن؟ ئەوە پێی دەوترێت لەرلەری شەپۆڵ. بۆ نمونە وێنەیەکی بکێشین، ئەگەر ئەو وێنەیە لە ماوەی یەک چرکەدا ڕوویبداتن، لە ماوەی یەک چرکەدا ڕووداتن، بە ژمارەی ئەو شەپۆڵانە بزانە ئەوە یەک شەپۆڵ، ئەوە دوو شەپۆڵ، ئەوەیان سێ شەپۆڵ. کەواتە دەرێن لەرەلەرەکەمان دەکاتە سێ هێرتز. کەواتە ژمارەی ئەو شەپۆڵانەی، ئەوە شەپۆڵێک، ئەوە دوو، ئەوە سێ، ژمارەی ئەو شەپۆڵانەی کە لە یەکە کاتدا تێپەڕ دەبن، ئەو پێ دەڵێن لەرەلەری شەپۆڵ و بە هێرتزیش دەپیورێتن. ئایا شەپۆڵێک کە شەپۆڵێک دەکرێتن لە یەک شەپۆڵیدا چەند کات پێویستە؟ ئەو شەپۆڵەمان تاوەکو یەک شەپۆڵی کردیوە چەندی کات پێویستە؟ بە کاتە خایاندراوەکەی دەلێن چ؟ کاتە لەرەی شەپۆڵ. کەواتە کاتە لەرەی شەپۆل چییە؟ کاتی پێویستە بۆ تەواوکردنی لەرێژ تەواوی تەنۆکان. تەنۆکان کە دەلەرنەوە لە خاڵی هاوسەنگی بەرز دەبنەوە، دێنەوە خاڵ هاوسەنگی، دەچنە نزمترین خاڵ، دویا دێنەوە شوێنی هاوسەنگیەکە، ئەوە تەنۆکان لەرێکیان کردیە، شەپۆڵێک دروست بووە، یەک شەپۆڵ دروست بووە، بە کاتی خایاندراوی تەنۆکانی لەرێکی تەنۆکانی ناوەندەکە پێی دەڵێن کاتە لەرەی شەپۆڵ. کاتە لەرەی شەپۆڵ واتە کاتی یەک شەپۆڵ بە چرکەش دەپیرێتن. کاتە لەرەی شەپۆڵ لەگەل لەرەی شەپۆڵ پەیوەندیان هەیە، پەیوەندیەکەیان چۆنە؟ پێشتریش پرسیارمان پێ شیکار دەکرد لە لەرینەوەیدا، کاتە لەرە دەکاتە هەڵگەڕاوەی لەرەلەر و لەرەلەریش دەکاتە هەڵگەڕاوەی کاتە لەرە، پەیوەندییان لەرەلەر و کاتە لەرە پەیوەندیەکی پێچەوانەیە. وە پەیوەندی نێوان لەرەلەر و درێژ شەپۆڵیش پەیوەندیی پێچەوانەن چونکە ئێستا خێرایی وەردەگرین خێرایی لە کات ناوەندێکی دیاریکراو لە پلەیەکی گەرمی دیاریکراودا ناگۆڕێت کەواتە با دەستەواژەی خێرای جۆ بگرین ئینجا پەیوەندی نێوان لەرەلەر و درێژ شەپۆڵ دەسەلمێنین کە پەیوەندیەکی پێچەوانەیە خێرایی تەنێک ئەگە وەسف بکەین تەنێک دەرێن ئەو لادانەیە کە تەنەکە دەبڕێت لە کاتدا. ئەگەر خێرای شەپۆڵێک وەسف کەین دەرێن چیە؟ لە باتی تەنەکەی دەرێن شەپۆڵێک. ئەو لادانەیە کە شەپۆڵێک دەبرێت لە کاتدا. کەواتە خێرای دەکاتە لادانی بڕاو لە کاتدا. ئەو دەلتا ئێکسە درێژی شەپۆڵ نییە. دەلتا ئێکس واتە لادان. لادانی بڕاوی شەپۆڵ. لادانی بڕاو چۆن دەیناسمەوە؟ مەسەلەن لە پرسیارەکە پێت دەرێ شەپۆڵەکە ئەوەندە دەبڕێت، ئەو بڕەی دەبڕێت، مەسەلەن 400 سانتیمەتری بڕیا یان 400 سانتیمەتر دەڕوات، کەواتە بە وشەی دەبڕێت، دەڕوات لادانی دەناسمەوە. ئەگەر ئێستاکە لەو پەیوەندییەوە لەو پەیوەندیەی چ بکەم خێرایی دەکاتە چ لادانی بڕاو لە کاتدا ئەگەر هاتوو یەک شەپۆڵ بیتن لادانەکە یەک شەپۆڵ بیتن کەواتە خێرایی دەکاتە چ لە جیاتی لادانەکەی درێن درێژی شەپۆڵێک لە ماوە یەک شەپۆڵ دەبرێت یەک شەپۆڵ دروست دەبێتن لە یەک کاتە لەرێدا کاتی یەک شەپۆڵی پێدرێن کاتە لەرا کاتە کاتەکەشمان چیە کاتە لەرەیەکە ئەمە ئێستاکە یەک لەسەر کاتەلەرەمان لۆ بۆ دروست بووە یەک لەسەر کاتەلەرە پێی دەرێن F کە تازە دەمێدی پەیوەندەکەمان هەبوو ئێستا خێرایی دەکاتە چ بە یەک لەسەر کاتەلەر دەرێن لێلەر و درێی شەپۆڵەکەشمان نووسیوە ئەوە هەر سێ دەستەواژەی خێرایی شەپۆڵ. لەرەلەری شەپۆڵ درێژی شەپۆڵمان بەیەکەوە بەستاوە لە بیریش نەکەین خێرایی بە یەکەی مەتر لەسەر چرکە دەپیورێ هەر خێرایە و درێژی شەپۆڵیش مادام درێژیە بە یەکەی مەتر دەپیورێتن لەرەلەریش بە یەکەی هێرتز دەپیورێتن کە پێشتریش ئەوەمان سەلماند کە هێرتز لە چی هات بوو چرکە توان ناقس یەک یان دەکاتە یەک لەسەر چرکە. ئێستاکە ئەو پەیوەندیمان دەستکەوت خێرایی شەپۆڵەکان دەکاتە لە لەر جاندرێی شەپۆڵ نارێن خێرایی شەپۆڵ بەندە لەسەر لەر درێی شەپۆڵ خێرایی شەپۆل لەسەر لە لەر درێی شەپۆڵی بەند نییە خێرایی شەپۆڵ خێرایی شەپۆڵ زۆر جار قوتابی غەڵەت لێ دەکاتن بەند نییە لەسەر یەک لەرەلەر دوو درێژی شەپۆڵ ئاگادار بە نووسیتم بەند نییە لەسەر لەرە درێژی شەپۆڵ ڕاستە لە یاساکەی دانا بەڵام هەر گۆڕانێک لە لەر دەبێتە هۆی گۆڕانێکی پێچەوان لە درێژی شەپۆڵ کەواتە بەمەش خێراییەکە بە نەگۆڕی دەمینێتەوە هەر گۆڕانێک لە درێژی شەپۆڵ دەبێتە هۆی گۆڕانێکی پێچەوانە لە لەردا کەواتە ئەمەش وا دەکات خێرایەکە بە نەگۆڕ بمێنێتەوە بۆ نمونە ئەگەر لە لەری شەپۆڵێک بێتە دوو ئەوەندە ئەوە درێژی شەپۆڵەکە دەبێتە نیوە بزانە دوو لەگە دووەکەی کورت دەبێتەوە خێراییەکە هەر بە نەگۆڕ دەبێتەوە ئەگەر لە لەری شەپۆڵێک بێتە چارەگەک چارەگەک ئەوە درێژی شەپۆڵەکە دەبێتە چوار ئەوەندە بزانە دیسان کورتبوونەوەکە ڕوودا بزانە خێراییەکە هەر بە نەگۆڕی دەمێنێتەوە کەواتە خێرایی شەپۆڵ جاری وا پرسیار دەکا لەرە لەرەکمان هەیە بوویتە دوو ئەوەندەی شەپۆڵێکی ئایا خێرای شەپۆڵەکە چی لێ دێت دەرێ ناگۆڕێت لەسەر لەرەری بەند نییە کاتێک درێژی شەپۆلێک دەبێتە دوو ئەوەندە ئایا خێرایی شەپۆڵەکە چی دێتن دەرێ ناگۆڕێت لەسەری بەند نییە با بیسەلمێنین بیسەلمێنین کە لە خێرایی لەسەر لەر درێژی شەپۆل بەند نییە، بەمەش پەیوەندی نێوان لە لەر درێژی شەپۆل پەیوەندیەکی پێچەوان بزان هەر گۆڕانێک لە درێژی شەپۆل دەبێتە گۆڕانێکی پێچەوانە لە لە لەردا بۆ نێستا دوو شەپۆڵان وێنە دەکێشم هەمان لادانی دەبڕن لە هەمان کاتدا هەمان لادان ببڕن لە هەمان کاتدا. ئەو دوو شەپۆڵ ئەو شەپۆڵ ئەو لادانەی بڕی نامانی نا شەپۆڵی یەکەم شەپۆڵی دووەمیشمان بزانە ئەو شەپۆڵانە هەردووچان هەمان لادانی بڕ لە هەمان کاتدا کەواتە هەم شەپۆڵی یەکەم هەم خێرایی شەپۆڵی یەکەم یەکسانە بە خێرایی شەپۆڵی دووەم کە خێراییەکان یەکسانن، کەواتە پەیوەندی نێوان لەرەلەر درێژی شەپۆڵ پەیوەندیی پێچەوانەیە. بزان شەپۆڵی دووەمان لەرەیەکی زۆری کردیە. بزان ئەوە یەک لەرە، دوو لەرە، سێ، چوار، پێنج. پێنج لەرەی کردووە. بەڵام شەپۆڵی یەکەمان لەرە لەرەکەی بۆ نەگەل یەک چرکە ئەو وێنەیە دروست بیتن، دەڵێین لەرە لەرەکەی پێنج هێرتزە. بەڵام ئەگەر ئەوەشیان لە یەک چرکە دروست بی بزانە یەک لەرە، دوو لەرە، سێ لەرە. کەواتە ئەوە لەرە لەرەکەی سێ هێرتزە. ئەوە لەرەی زۆر کردیە ئەوان لەرەی کەم کردیە کەواتە لەرە لەری لەرە لەری شەپۆڵی دووەمان گەورەتر لە لەری شەپۆڵی یەکەم دووری نێوان دوو سەری دوای یەک درێی شەپۆڵە بزانە سەری کوانە گە درێی شەپۆڵی وەربگرم ئەو مەسافەیە ڵامدایەکە ڵامدایەکەی کورتە چکو لە لەرەکەی زۆرە بەڵام ئەوە ڵامدایەکەی درێژە ڵامدای درێژ چونکە لە لەری کەمە کەواتە ئێستا تەمەشا دەکەم لە وێنەکەیدا درێژی شەپۆڵی دووەم گەورەترە لە درێژی شەپۆڵی یەکەم. کەواتە ئەمە مانای چییە؟ مانای ئەوەیە پەیوەندی نێوان لەرەلەر و درێژی شەپۆڵ پەیوەندییەکی پێچەوانەیە، خێراییش لەسەر هیچ کامیان بەند نییە. ئەدی لەسەر کامەی بەندە؟ لەسەر چی بەندە؟ خێرایی لەسەر چی بەندە؟ خێرایی شەپۆڵ بەندە لەسەر سێ هۆکاری. بەندە لەسەر جۆری شەپۆڵەکە، بەپێی جۆری شەپۆڵەکە دەگۆڕێتن، ئایا شەپۆڵەکە میکانیکی یان کارۆمگناتیسیە، بۆڵە کارۆمگناتیسەکان خێراییان زۆر بوو، میکانیکیەکان خێراییان کەمتر بوو. دووەمیان، بەندە لەسەر جۆری ناوەندەکە، ناوەندەکان سێ جۆر ناوەندمان هەیە، گوتمان ناوەند یان ڕەقە یان شلە یان گازە. ئەگەر ناوەندەکە ڕەق بی خێرایەکەی زۆرە، شل بی خێرایی لە ڕەقی کەمترە بەڵام لە گازی زیاترە، لە ناوەندی گازیدا خێرایی کەمە. هۆکار چیە؟ ناوەندە ڕەقەکاندا دووری نێوان تەنۆکان کەمە، کە دووری نێوان تەنۆکانی ناوەندی ڕەق کەم بیتن ئەوە وزەی شەپۆڵەکە بە خێرایی دەگوازێتەوە، وزەی شەپۆڵەکە بە خێرای دەگوازێتەوەتەوە لەبەر چ؟ چونکە دووری نێوان تەنۆلکەکانی کەمە. بەڵام لە دۆخی گازیدا تەنۆکان لەیەک دوورن. تەنۆلکان لێک دوورن، دووری نێوان تەنۆلکان زۆرە، کە دووری نێوان تەنۆلکانی زۆر بیتن ئەوە گواستنەوەکەی هێواشتر دەبێتن کەواتە خێرایی کەمە، کەواتە لەبەر چ لە دۆخی گازیدا خێرایی کەمە، خێرایی بڵاوبوونەوەی شەپۆڵەکان کەمە، دووری هۆکارەکەی دووری نێوان تەنۆلکەکانی زۆرە، تەنۆلکان لەیەک دوورن. کەواتە لەسەر جۆری ناوەندیش بەندە و پلەی گەرمی ناوەندەکە سیفەتەکانی ناوەندەکە یەک لە سیفەتەکانی ناوەندەکە کار دەکاتە سەر خێرایی بڵاوبوونەوەی شەپۆلەکان چیە پلەی گەرمیە لەگەڵ پلەی گەرمی ڕاستەوانەیە پەیوەندیەکمان هەبوو لە کتابەکەتدا نییە تەنها لە بۆ ئەوەی کە پەیوەندیەکە بزانی کە لەسەر پلەی گەرمی بەندە و ڕاستەوانەیە بۆ نمونە یاسایەکمان هەیە کە لە مەنهەجی تودا نییە خێرایی بۆ نە لە بۆ دەنگی ئەو یاسایە مابوو خێرایی دەنگ دەنگ شەپۆڵێکە شەپۆڵێکی میکانیکیە دەکاتە 331 point پێنج کۆ o point شەش o point شەش T ئەو T یەمان کاتە لێرە نییە لێرەدا لەو پەیوەندی پلەی گەرمیە کەواتە هەر زیادبوونێک لە پلەی گەرمی دەبێتە هۆی زیادبوون لە خێرایی شەپۆڵ کەواتە بە زیادبوونی خێرایی ئەوە بە زیادبوونی پلەی گەرمی خێرایی بڵاوبوونەوەی شەپۆلەکە زیاد دەکاتن بەڵام ئەو کاریگەری زیادبوونی خێراییە کە دەبێتەوە زیادبوونی پلەی گەرمییە کە دەبێتە هۆی زیادبوونی خێرایی لە گازەکاندا ئەو کاریگەرییە زۆر بە ڕوون و ئاشکرایی بەدیار دەکەوێتن بەڵام لە ڕەق و شلیدا کاریگەریەکە وەکو پێویست نییە یانی ئەو تۆ نییە کە زۆر هەستی پێ بکەین سایەق لە ساڵەکان ئەوەی کرد بە پرسیار بە زیادبوونی پلەی گەرمی خێرای بڵاوبوونەوەی شەپۆلەکان زیاد دەکاتن ئەم زیادبوونە لە کام لەم دۆخاندا بەرچاوترە لە دۆخی ڕەقی شلی گازی هەموو ئەوانەی پێشوو لە هەموو دۆخەکان بەرچاو نییە بەڵکو لە دۆخی گازیدا ئەو زیادبوونی پلەی گەرمییە کاریگەرییەکی بەرچاوی هەیە لەسەر زیادبوونی خێرایی. پەیوەندی نێوان لەرە لەر درێژی شەپۆل گۆتمان پەیوەندێکی پێچەوانەیە چونکە خێرایی شەپۆلەکان ناوەندێکی دیاریکراو لە پلەیەکی گەرمی دیاریکراو ناگوڕێت بەمەش هەر زیادبوونێک لە لەرە دەبێتە هۆی کەمبوون لە درێژی شەپۆل بە پێچەوانەوەشە بەڵام کاتێک کە ناوەند دەگۆڕێتن کە ناوەند دەگۆڕێت شەپۆڵێکمان هەبێتن لە هەوای بچێتە ئاو، لە ئاوی بچێتە شوشە، لە هەر ناوەندێک بچێتە ناوەندێکی دیکە، ئەوە خێرایی شەپۆڵەکە دەگۆڕێتن. خێرایی دەکاتە چ؟ لەرەلەر جاران درێژی شەپۆڵ. کە خێرایی بگۆڕێت، درێژی شەپۆڵەکەش دەگۆڕێتن بە گۆڕانی ناوەندەکە. ئەوە لە کاتی گۆڕانی ناوەندە هەر گۆڕانێک لە ناوەند ڕووبداتن ئەوە گۆڕان لە خێرای شەپۆلەکە ڕووداتن بەمەش درێژی شەپۆلەکە دەگۆرێتن ئەو کاتی ئەو دووە ڕاستەوان دەبن لە کاتی گۆڕانی ناوەند یعنی گەر هات و خێرای شەپۆلەکە زیاد کە درێژی شەپۆلەکە زیاد دەکات لە کاتی گۆڕانی ناوەند خێرای شەپۆلەکە کەم کات درێژی شەپۆلەکەش کەم دەکات بەڵام لەرەلەر لە کاتی گۆڕانی ناوەندیشدا ناگۆڕێت چونکە لەرەلەر لەسەر چی بەندە؟ بەندە لەسەر سەرچاوەی شەپۆڵەکە، سەرچاوە، لەرەلەر لەسەر سەرچاوەی بەندە، بە گۆڕانی ناوەند ناگۆڕێتن. هەر کاتێک درێژی شەپۆلیش گۆڕا، درێژی شەپۆل بگۆڕێتن، ئەوە لە کاتی گۆڕانی ناوەند درێژی شەپۆش دەگۆ و فراوانی لەرینەوەی تەنۆکانی ناوەندەکەش دەگۆڕێت، بەڵام گوتمان لەرەلەر ناگۆڕێتن. پرسیارێکمان هەیە، بۆچی ئەو شەپۆلە دەنگیانە کە لە ئامێرە مۆسیقە جیاجیاکانەوە دەردەچن لە هەمان کاتدا دەگەنە گوێمان؟ هەرچەندە لێلەریشیان جیاوازە، هەر ئامێرێکی مۆسیقا ئاوازێکی خۆی هەیە، هارمۆنیکی خۆی هەیە، لێلەری جیاوازی خۆی هەیە، بەڵام کاتێک کە دەژەندرێتن هەموویان بەیەکەوە دەگەنە گوێمان، لەبەر ئەوەی ڕاستە لێلەریان جیاوازە، بەڵام خێرایی بڵاوبوونەوەی شەپۆلەکان لەسەر لێلەری بەند نییە. شەپۆل گۆتمان ئیشی شەپۆلی گواستنەوەی وزەیە گواستنەوەی وزەیە بۆ نمونە ئێستا کە ئەمن دوو شەپۆلی وێنە بکێشم دوو شەپۆڵ هەم کێشین ئەمە شەپۆڵێکیان بی ئەمە شەپۆڵێکی دیکەمان بیتن لە هەر یەک لە قوتابیەکی پرسیار بکەم ئایا کام لەم دوو شەپۆڵە وزەی زیاتر دەگواستەوە بزانە ئەو شەپۆڵە ئەو وزەیە هەڵگرتووە ئەو شەپۆڵە وزەیەکی زیاتری هەڵگرتووە کەواتە فراوانی شەپۆل یەکەممان کەمە فراوانی کەم بەڵام ئەوە فراوانیەکی زۆری هەیە فراوانی زۆر کەواتە گواستنەوەی وزە پەیوەندی هەیە لەگە فراوانی. پەیوەندیەکەی چۆنە؟ وزەی وزەی گوازراوە لەگەڵ فراوانی دووجا ڕاستەوانەیە لەگەڵ فراوانی دووجا ڕاستەوانەیە ئەوەشیان هەر فراوانیە کەواتە کام لەم پەیوەندیانە ڕاستە هاتەوە لە وزاری چەند جارێک پرسیار کام لەم پەیوەندیانە ڕاستە بۆ وزە وزەی شەپۆڵ ڕاستەوانەیە دایتی ئەلف ڕاستەوانەیە لەگەڵ فراوانی بە ڕاستەوانەیە لەگەڵ دووجای فراوانی دووجای فراوانی جیم ڕاستەوانەیە لەگەڵ ڕەگی ڕەگی فراوانی دال هیچ کام لەمانەی پێشوو دەکرێت بۆ شێوازی لێ بکەین بزانە وزەی شەپۆڵ لەگەڵ فراوانی دووجار ڕاستەوانەیە کەواتە دەڵێن وزەی شەپۆڵ ڕاستەوانەیە لەگەڵ دووجای فراوانی ئەگەر ئەو پەیوەندی بە پێی فراوانی بنووسین دەکرێت وزەکەی بگۆڕین برێ ئایا فراوانەکە چی لێ دێتن کەواتە ئێستاکە ئەو پەیوەندیەمان کە هەیە بزانە وزە دەکاتە ڕاستەوان لەگەڵ فراوانی دووجا بە پێی فراوانەکەی بنووسین دەبی خۆمان لەو دووجای نەجات دەین خۆمان لە فراوانی لە دووجای نەجات دەین پێچەوانەی دووجای هەتا دووجا بڕۆ دەبی چ بکەین ڕەگی دووجا وەرگرین ئەو دووجا لەگەڵ ڕەگەی دەڕواتن کەواتە چ ماوە فراوانی ماوە فراوانی ڕاستەوانەیە لەگەڵ چ لەگەڵ ڕەگی وزە کەواتە ئێستاکە پەیوەندیشمان هەیە بزانە بەو شێوازانە پرسیار هاتیتەوە ئەگەر فراوانی شەپۆڵێک بێتە دوو ئەوەندە وزەکە چۆن دەگۆڕێت کەواتە ئەگەر وزەی داوا کرد فراوانەکەی دووجاکە ئەگەر فراوانی داوا کرد ڕەگی وزەکەی وەربگرە کەواتە وزەکە چی لێ دێتن؟ وزە ڕاستەوانەیە لەگەڵ چ؟ فراوانی دووجا فراوانیەکەمان بوویتە چەندە؟ فراوانیەکە بوویتە دوو ئەوەندە دوو بەڵام دووجاشە کەواتە وزەکە دەبێتە چەند؟ دەبێتە چوار ئەوەندە دەکرێت بۆ شێوازێ پرسیاری لێ هاتیتەوە. بەهەمان شێوە پرسیاری دیکەمان هەیە ئەگەر شێوازی دیکە وەرگرین ئەگەر فراوانی شەپۆڵێک بێتە نیوە ئەجارە فراوانیمان بوویتە نیوە ئایا وزەکە چی لێ بەسەر دێت دیسانەکە وزەکە ڕاستەوانەیە لەگەڵ چ فراوانی دووجا فراوانیەکەمان بوویتە نیوە نیوی دووجاکەین دەکاتە چەند یەک لەسەر چوار کەواتە وزەکە دەبێتە چەند بە یەک لەسەر چار ئەها فراوانی بۆ دوو ئەوەندە وزەکە زیادی کرد فراوانیەکە بۆ نیو ئەوە وزەکە کەمی کرد کەواتە پەیوەندی نێوان فراوانی و وزە پەیوەندیی ڕاستەوانەیە بەڵام وزەکە ڕاستەوانەیە لەگەڵ فراوانی دووجا دەکرێت ئەو جارە وزە بگۆڕێتن ئایا فراوانی چی دێتن ئەها وزەی شەپۆڵێک وزەی شەپۆڵێک بوویتە چوار ئەوەندە ئایا فراوانی شەپۆڵەکە بە کام کۆڵکە دەگۆڕێتن کەواتە دەرێن فراوانی مادام فراوانی داواکراوە دەکاتە ڕەگی وزەکە وزەکەمان بوویتە چ؟ چوار، ڕەگی چوار دەکاتە دوو، کەواتە فراوانیەکە بە کۆلکەی دوو دەگۆڕێتن. پرسیارێکی لەسەر شیکار دەکەین لە پەیوەندیەکەی نمونەی سێی دالمان هەیە نمونەی سێی دال دەڵێ ژێک بە لەلەری 264 هێرتز دەلەریتەوە ئەوە لەلەرەکەمان هەیە لە لەری ژێیەکمان هەیە 264 هێرتزە، خێرایی دەنگ لە هەوادا ئەوە خێراییەکەمان هەیە، درێژی شەپۆڵەکانی ژێیەکەی چەندە واتە ڵامداش داواکراوە. پەیوەندیەکمان هەیە ڤی و ئێف و ڵاندای پێکەوە دەبەستینەوە دەرێن خێرایی شەپۆڵ دەکاتە لەرە لەر جارانی درێژی شەپۆڵ ئەما درێژی شەپۆڵمان دەوێ دەکاتە خێرایی شەپۆڵ لەسەر لەرە لەر. خێرایی شەپۆڵەکەمان 343 ە، دابەشی لەرلەرەکەی دەکەین 264 ە، درێژی شەپۆڵەکەمان دابەشەکەی دەکەین لە بۆمان دەرەچێت بە مەتر، جاری وا پرسیار بەو شێوازەی هاتۆتەوە. ئەگەر لەرلەرمان بوێ ئەو بەریەکسان لەسەرەوە ئەگەر لە نەزاندراوەکەی لە ژێرەوە، یانی ئەگەر ڵاندەمان بوێ ئێف لە ژێرەوەیە، ئێفمان بوێ ڵاندا لە ژێرەوەیە. پرسیاری ڕاهێنانەکەی هەمان شیکارکردنی نمونەکەیە، داوای درێژی شەپۆل دەکاتن، بەڵام شەپۆلەکەمان لێرەدا شەپۆلێکی کارگمناتیسیە، شەپۆلە کارگمناتیسیەکان هەموان هەمان خێراییان هەیە کە سێ جاران توانجتە، بەڵام جیاوازیەکەی ئەو پرسیارەی چییە لێکوانە لەرلەرەکانی بە مێگاهێرتز دایە دەیکەینە چ دەکەینە هێرتز پێشگر لابردن گوتمان لێکدانە مێگامان دەتوان شەش هێرتزە هەر ئەوەندەیە ئەنی پێشگرەکەی لا دەبەین. لەرە لەرەکەمان هەیە بە هێرتز هەر کامیان هەڵکەین بەس ئەنجام دەگۆڕێ. درێژی شەپۆڵەکە دەکاتە چ؟ لە هەر یەکە لەمانەدا درێژی شەپۆل دەکاتە خێرایی شەپۆڵەکە کە سێ جاران دەتوان هەشتە و دابەشی هەر یەک لە درێژی شەپۆڵانە دەبی مێگاکەی لابەین بۆ نلقی ئەلف هەڵکەین 88 جاران دەتوان شەشە و ئەنجامەکەشی دەنووسین بە مەتر دەردەچیتن. دەمەوێت پرسیاری دووەم لە بۆ حەلکەم کە شتێکی جوانی تێدایە. پرسیاری دووەم دەڵێ چ؟ دەڵێ دوولکەیەکی سازدەرمان هەیە بە لێلەری لێلەری دوولکەی سازدەرەکەمان 256 هێرتزە دوولکەی سازدەر دوو لکە ئەوە کاتێک کە بەشتێکی داچێشین ئەوە دوولکەکە دەلەرێتەوە پێ دەرێن دوولکەی سازدەر درێژی شەپۆڵەکەی ڵامدامان هەیە بەڵام ئەو ڵامدایە لە هەوایدایە چونکە وتمان بە گۆڕانی ناوەند درێژی شەپۆڵ دەگۆڕێتن خێرای بڵاوبوونەوەی شەپۆڵی دەوێتن لە هەوادا یانی V مان دەوێ لە هەوای V چەندە لە هەوادا با داواکاری ئەلف حەل بکەم دەرێم خێرایی دەکاتە ئەوە لە هەوا دەکاتە لە لەر جارانی درێژی شەپۆڵ لە هەوادا لەر لەرەکەمان 256 ە جارانی خێراییەکەمە درێژ شەپۆڵەکەمان لە هەوادا یەک point 35 ە لە بۆمان دەرەچیتن بە مەتر لەسەر چرکە ئەوە خێراییەکەی لە هەوادا لقی با دەرێ درێژی شەپۆڵ چەندە؟ لقی با درێژی شەپۆڵ داوا کراوە لە ئاودا درێژی شەپۆڵەکەی دەوێ لە ئاودا چەندە؟ ئەگەر کە لەو دوورکەکە دەرەچێتن کاتێک خێرایی شەپۆڵ خێراییەکەمان لە کوێ کاتێک باسی ناوەندی ئاوی دەکاتە خێرایەکەمان لە ئاودا 1500 مەتر لەسەر چرکەیە و لە لێرەکە هەر هەمان لە لێر بەکاردێن چکو لەرەر بە گۆڕانی ناوەند ناگۆڕێتن ناوەندەکە هەوا بی یاخود ئاو بیتن لە لێرەکە هەر لە لەری جارانە گوتمان لە لەر بە گۆڕانی سەرچاوە دەگۆڕێتن بە گۆڕانی ناوەند ناگۆڕێتن ئێستاکە کە حەلی دەکەین دەرێن خێرای دەکاتە لە لەر جاران درێی شەپۆڵ داوای درێی شەپۆڵی دەکاتن دەکاتە خێرایی لەسەر لێلەر درێی شەپۆڵەکەمان لە ئاوە دەبی خێرایەکەشمان لە ئاودا بێتن خێرایەکەمان لە ئاو 1500 و لە لەرەکەشمان هەر 256 ەکەی جاران دادەنێمەوە دەکاتە 5.86 مەتر ئەگەر تەمەشا کەین بە گۆڕانی ناوەند درێژی شەپۆل گۆڕا بزانە درێژی شەپۆڵ لە 1.36 بۆ 5.86 بەڵام لە لەرەکە هەر لە لەری جارانە و پرسیارێکی دیکەمان هەیە لە پێداچوونەوەی بەش پرسیارێکی جوانە لە هەڵسەنگاندنی بەشە ئەو پرسیارەمان هەیە دەرێ شەپۆڵێکی هارمۆنی بەناو پەتێکدا تێپەڕ دەبێتن سەرچاوەکە سەرچاوە پرسیاری نۆزدەی هەڵسەنگاندنی بەشە چ لەرە دەکاتن ئەوە ژمارەی لەرەمان هەیە لە ماوەی delta t سی سێکندا سەرێکی دیاریکراو لە شەپۆڵەکەدا دەڕوات، گۆتمان کە دەڕواتە دی چییە ئەوە لادانەکەیە سەرێک ئەو لادانەی دەبڕێتن لە ماوەی دە چرکەدا لە ماوەی دە چرکەدا کەواتە کاتی بڕین لادانەکەی دە چرکەیە ئەوە کاتی بڕینی ئەو لادانەیە ئەو کاتە کاتی لەرینەوەکانە ئەوەش کاتی بڕینی لادانەکەیە داوای درێژی شەپۆڵ دەکاتن. یاسامان هەیە دەرێن خێرایی دەکاتە لەرەلەر جاران درێژی شەپۆڵ. درێژی شەپۆڵ دەکاتە چ؟ خێرایی لەسەر لەرەلەر. هەر یەکە لە خێرایی و لەرەلەر کەرستەمان لەبەردەستیە دەبی ئامادەی بکەین. کە ئامادەی بکەین چۆن ئامادەی دەکەم؟ خێرایی دەکاتە لادانی بڕاو لە یەکەی کاتدا. یەک لە یاساکان هەمان بوو تەماشا دەکەم لادانەکەشمان بە سانتیمەترە دابەشی سەتی دەکەم لادانەکە دەکاتە چوار چوار point 25 ئەوە کردمانە مەتر چکو نابی بە سانتیمەتر بی لە بۆ خێرایی بە مەتر لەسەر چرکە دەرچیتن کەواتە چوار point 25 لادانەکەی کاتەکەشمان دە چرکەیە دابەشی کەم دەکاتە لە 1425 مەتر لەسەر چرکە ئەوە خێراییەکەمان ئامادە کرد لە 1425 لەلەر چۆن ئامادەکەم لەلەر دەکاتە ژمارەی لەرە ژمارەی خول ژمارەی شەپۆڵ ژمارەی سەرە تێپەڕبووەکان ژمارەی بنە تێپەڕبووەکان ئەوە ژمارەی لەرە لەسەر کاتی خایەنراو ژمارەی لەرەکەمان چلە و کاتەکەشمان سیە چلی دابەشی سی دەکەم لە بۆمان دەرەچیتن یەک point 33 ئەوە هێرتز. ئێستاکە دابەشی دەکەم بزان لە لێرەکەمان یەک point 33 دابەشی دەکەم لە بۆمان دەرەچێتن لاندایەکە o point 319 دەکرێت بنووسین 322 مەتر دابنێین. دەشکرێ برێ ئایا لە جیاتی درێژی شەپۆل برێ ئایا دووری نێوان دوو سەر چەندە یان برێ دووری نێوان دوو بن چەندە ئەو دەستەواژانە هەموو مەبەستی درێژی شەپۆڵە. بەهیوام سوودەکم بە ئێوەی خۆشەویست گەیاندبێت.